ڕێو ڕسمی کردنەوەی یەکەم مۆزەخانەی فۆلکلۆری شاری کەرکووکە. لە مۆزەخانەکەدا مێژووی فۆلکلۆری نەتەوە پێکاتە جیاوازەکانی کەرکووکەکان با دەنگ و ڕەنگ کۆکراوەتەوە و خراوەتە ڕوو. پرۆژەی مۆزەخانەکە دەگەڕێتەوە بۆ ساڵی 2012. بەڵام ڕۆتینی و کەمتەرخەمی ئیداری وای کرد دوای دە ساڵ مۆزەخانەکە بە فەرمی بکرێتەوە. ساڵی 2012 کرایە پرۆژەیە کودرا بە بەڵێدەرێک. ئەم پرۆژەیە مامۆسەمان لە پەیمانگای هونەرە جوانەکان هەڵسابە دروستکردی. ژیانی سادە و ساکاری جارانی خەڵک و کەسایەتیە ناسراوەکانی کورد و عەرەب و تورکمان لەگەڵ ئەو پیشە مێژوانی کە جاران هەبوون لە ڕستن و چنین و دارتاشی و ئاسنگەری پێکهاتەی ناو مۆزەخانەکەی کەرکووکن. هذه المهن يعني ايضا هناك تماثيل ام كارانا نمونه فولكلوري و گشتي و نشاندري برياتي لا چوارچوي پاريزگاي كركوك شاري برياتي با همون تو پيكاتا كانوا بو منو دكاتا وا كا برياتي كي كلاوي خلق لا چي استيك دا بوا وا كلا موزخانه كدا يا هولي بر دوريكا خلقي جاواز شاورواني دوريني جلو برگا كان يانن مثلا انتظار للدخول لقاعه الحمام. بەوتی سەرۆکی ڕایەڵی مۆزەخانەکانی عێراق باکردنەوەی مۆزەخانەی فۆلکلۆری کەرکووک عێراق بوو با خاوەنی 66 مۆزەخانەی فۆلکلۆری. بەڵام بەشێک لە کەرەستە مێژوویەکان و مۆزەخانەکانیش لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە تۆمار نەکراون. ئەبینم ئێمە 66 مۆزەخانەی تابەتمان هەیە لە ناو عێراق تاکو ئێستا باوەڕ کە بوومیان نیشتنیە لە ناو وەزارەتە ناویان نیشتنیە ئەلەورانە تەنها کەسش خەبەری لیانی و ئاگای لیانیە. مالعلم ئەو کابرەیە لە کشتی ئەو خاوەن ئەو مۆزەخانەی لە هەموویان خۆبەخشن، یعنی هەموویان لە گیرفان خۆیان فرادەن وبانی و بسەرفەکەنە سەری لە قوتی ماڵ و منداڵیان. ئەوە لە چییە؟ خۆ نە مەبەستی کڕین و فرۆشتن. مۆزەخانەی فۆلکلۆری کەرکووک لە بینای بەڕێوبەرایەتی شوێنەواری شارەکەدایە. کەرەستە و کارە فۆلکلۆریەکان لە 16 هۆڵدا دانراون. دیمەنی ئەم چایخانەیە پێدەچێت مێژوەکەی بۆ سەدان ساڵ پێش ئێستای کەرکووک بگەڕێتەوە. تا ئێستاش لە بەشێک گەڕەکەکان و لە نێو هاوڵاتیاندا ئەم دیمەنە بەرچاو دەکەوێت. ئەوەی لای خەڵک جێی مەترسی و نیگەرانیە هەردۆخێکی سیاسی ڕوو لە کەرکووک بکات، یەکەم ئاماژلی تێکدانی ئەم دیمەنە و مێژووی شارەکەیە. ئاسۆ ئەحمەد، تۆ ڕیمیدیای ئێستا، کەرکووک.